نۆبەرەی گیا بەهارییەکانی هەڵەبجە هەورامانە، زیاتر لە حەوت جۆر گیای بەهاری هاتۆتە بازاڕ و بەهۆی بەتامیان لە کاتی ئامادەکردن و زۆری سوودە تەندروستییەکانەوە لەلایەن خەڵکەوە خواستێکی زۆریان لەسەرە. وەڵایی جیاکان هەریەکە و سوودێکی خۆی تامێکی خۆیە سا من لە بەتایبەتی هاتووم بۆ گۆزروان کڕین بۆ ئێرە شتێکی خۆشە و دایمە یەم بە دوایا گەڕێم بە تایبەت ئەو گیایانە پێویستە ڕۆژانە خەڵک بیخوا زۆر لە دەرمانەکان باشترە هەم بۆ مەعیدەم بۆ تەندروستی لەشەیە پێویستە. وەکو بڵێن کنگر، گۆزروان، بەڕەزا، گێلاخە، ڕوسکە. ئەمانە گیا بەهاریەکان ئەمە گیا بەهارەکان چۆنە لەگەڵ بەکارهێنانیاوە داواکاری و یاخود دەوی پەیام چیە بۆ خەڵک؟ ڕوسکەیان ناخۆم ئەنا هەموو گیا بەهارەکان خۆم. سەر چیە لەوەی خەڵک بەکاری بێنێ بۆ ئەوەی کە لانی تەندروستەکەی باشتر بێت؟ باشترین شت خواردنی گیا بەهاریەکانە یانی زۆر زۆر زەرورە ئینسان لە گیا بەهاریەکانە لە هەموو جۆرەکانی بخوات. وەڵایی ئەم شتانە شتێکی وەرزیە یەعنی تایبەتە زۆر خۆشە تۆ ئیستا تەماتە هەر شتێکی تر هەر کاتێ بێژی هەیە بەس ئەم شتانە وەرزیە ماوەیەکی تر نامێن ئا کاتێکی کەمە تر بۆیە تایبەتە زۆر خۆشە. ئیشەڵڵا بێنۆ ئەگا وەدان بی هەورامان بە ڕەزای شاخان. فرۆشیارێکی گیا بەهاریەکان لە ناو قەزای خورماڵ دەڵێت، نۆبەرەی یەشتا سەرەتای گیا بەهاریەکانە، هەموو جۆرەکانی گیا بەهاریەکانیش هی ناوچەی هەورامان و هەڵەبجەیە و ئەو جۆرانەشی کەوتوونەتە بازاڕەوە بۆمان باس دەکات. ئێستا قنر هاتووەتە بازار ئی شاخەکانی هەورامان ئی ناو بەفر جارێ نۆبەرەیەتی ئا جا تازەیە ئەمجا هازمان بۆ هاتووە گۆزروانمان بۆ هاتووە ماشەڵا زۆر جوانە بە ڕەزامان بۆ هاتووە هەموو شتەکانمان هی هەورامان هی شاخەکانە هی ئەم مەنتیقەی خۆمانە وەڵا لە خوا بەزیاوێ خەڵک داواکاری زۆرە لەبەرئەوەی زۆربەی گیاکان دەرمانە شیفایە ئێستا بەڕەزا بۆ ڕمڵی گورچیلە و بەردی گورچیلە زۆر دەرەجە یەکە گۆزروان بۆ ئەژنۆکان خەڵک زۆر ئەیخوا خوا پەنامان با بۆ سەڕەتانیش زۆر دەرەجە یەکە دکتۆرەکان زۆر باسی ئەکەن بۆ گۆزروان ئەڵێ زدە سەڕەتانە بۆ مەعیدە ئا لە خوا بەزیاێ هەمووی کورە شتێ خوا دروستی کات هەمووی خێر و بەرەکەت و شیفایە. پارێزگای هەڵەبجە و هەورامان دەوڵەمەندە بە بوونی دەیان جۆری گیای بەهاری، ئێستا کە نۆبەرەکەیەتی نرخەکانیان کەمێک گرانە، بەڵام لەلایەن خەڵکەوە بازاڕیان گەرمە. وەنەوشە و نێرگز ئاماژەن بۆ هاتنی بەهارێکی جوان، لەگەڵ ئەوەشدا نۆبەرەی حەوت جۆر گیای بەهاری هاتوونەتە بازاڕ و لەلایەن خەڵکەوە خواستێکی زۆری لەسەرە، ئەمەش بۆ ئەوە دەگەڕێتەوە توێژینەوە پزیشکیەکان دەڵێن سوودێکی تەندروستی زۆریان هەیە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، قەزای خورماڵ.